بڕیارە بەهۆی ڕێکارەکانی ڤایرۆسی کۆرۆنا ئەمساڵ فێستیڤاڵی شانۆی قاهیرە بە شێوەی ئۆنلاین بەڕێوە بچێت. هونەرمەند کامران ڕەوف وەک ئەکتەر بەشداری لە یەکێک لەو شانۆیانە دەکات کە بڕیارە لە فێستیڤاڵەکە بە شێوەی ئۆنلاین نمایش بکرێت. کاری وێنەگرتنی دیمەنەکانی شانۆیەکەش لەلایەن ئاکۆ عومەرەوە بۆی ئەنجام دراوە. ماذا يحدث؟ لماذا غابت الأضواء؟ الأبواب مقفلة، لم يعد من يعرف أنت بعد عمر طويل قادرين على الخروج والذهاب إلى الأماكن التي نجتمع فيها. لە فستیڤاڵی نێودەوڵەتی قاهرەوەکەوە بۆ ماوەی لە سی ساڵ زیاترە بەردەوامە بانگشتێک هاتکەوە ئەمساڵ کۆڕوکوبلۆ ناکرێت بەڵکو فستیڤاڵ بەردەوامە بەڵام بە شێوەی ئۆنلاین واتە هەموو شانۆکاران ئەوانی کە بانگێش کراون نمایشێک وێنە ئەگرن بە وێنەگررتنیی ئاسایی بە مۆبایلێک بێتە بە هەر کامێرێکی ئەتیادی بێت و مۆنتاژێکی ئاسایی بکرێت چونکە ئەم فستیڤاڵی سینەمایی نیە زیاتر فستیڤاڵێکی شانۆییە لەوێ هەمان وەکو سەڵانی پێشوو لژنەی بۆ تەرخانەکرێ و خەڵاتی یەکەم و دوو هەموو باشترین ئەکتەرانە وەرەگرێت ئەیلۆ ئێمە وێنەکانمان گرتووە وێنەکان کاتێککە ئەژیرێت ئەبێت حسابی ئەوە پیکە دایرەکشنەکان و حواری بەرامبەر و با بڵێن شێوازێکی وابێت کە خەلەلی فەنی دروست نەکا بۆ بینەر و ئەو هەموو ئەو پێداوگانی کە لەسەر شانۆ خەڵک وەکو بینەرە بینێ ئەبێت تۆش حسابی ئەوە پیکە وەکو وێنەگرێ بێ حسابی چاوی ئەو بینەرە بکەی بۆ ئەوی کە تووشی هەڵی هونەری نەبی بۆی کە با بڵێن ڕۆندایرەکشن بێ یان ئەکتەرەکەی بەرامبەر بە شێوازی قساکە و ئەوەی تر بە شێوازێک تر وێنەگیرا بێ هەموو ئەو وێنانە لە ڕێی دەرهێنەر دەنەری شانۆریەکەەوە کە جەببار خەمات مەشهورە ئەو دەرهێنەری شانۆیەکەی هەموو ئەو دایرەکشنانەی بۆ نادمین کە بەم شێوازە هەرێکۆ لە ئاستی خۆیەوە با بڵێن وێنەی ئەو شانۆیە بگرێ الممثلون أنا أحتج إنكم تخربون بيتي الذي عمره آلاف السنين أنا أحتج